خۆزگە منیش لە غەززە بام. خۆزگە منیش لە غەززە بام، خائین کوژ و خۆنەویست و خودا ویست و جەربەزە بام. خۆزگە منیش لەشم لە خوێن شەڵاڵە بوو، تامی دەمم بەس بە بارووت لێم تاڵە بوو. خۆزگە دەستم لە بری گوێز مشتێ گوللەی هەڵگرتایە، شانم لە بری کوڵەباڵ بۆ چەک ئەبووە مەنزڵگایە. خۆزگە دەنگم بەس بۆ تەکبیر بێدەنگ ئەبوو و دەنووسا، خۆزگە جلە کوردیەکانم بەس بە خوێنی خۆم ئەخووسا. خۆزگە دەست و سەر و قاچم زۆر لە دووری یەک ئەنێژرا، بەس بە تەزبیحەکەی دەستما لە نێو لاشەی شەهیدانا جەستەی خوێناویم ئەبێژرا. خۆزگە منیش بە شەهید بوون بەهەشتم لە خوا کڕیبا، جەستەم زۆر لە پێش ناشتنم بەرەو ڕووی ئاسمان فڕیبا. خۆزگە منیش لەوێ ئەبووم چاوم بەس دوژمنی دیبا، لە گوفتاری بەناو دۆستان بێ گوێ ئەبووم، بە من چی کە لە دوور چیبا. خۆزگە منیش شەهید ئەبووم لە پاڵ کورسیەکەی سینوارا، نەک لێرە گوێبیستی زەڕەی هەزار یەحمیل و ئەسفارا. خۆزگە عەقیدەکەی ئەوان وەک ئاو لە گژ گیانم ئەتکا، نەک لێرە ببینم بن سەلول ئەژنۆی بۆ دەنگێکی ناسک ورد و خاش ئەبوو جا ئەشکا. ئەشێ خۆزگە و خەمی ناخمان بۆ خۆمان بێ، ئەوان جێومەکانیان ڕوونە، ئێمە دەبێ چمان لێ بێ. هەزار خۆزگە و بریا و خواستم لەوێ ئەبووم، گیانم پێشکەشی خوا کردبا و سەربەرزانە شەهید ئەبووم.